سەرەتا دەرمان مادەیەکە بەکارەهێنرێ بۆ چارەسەرکردنی چەند جۆرە نەخۆشییەک بەپێی جۆری دەرمانەکان ئەگۆڕدرێ واتا دەرمانمان هەیە دژە زیندەگیە دەرمانمان هەیە ئیش لەسەر دەرمانە درێژخایەنەکانەکە واتا ینی لەسەر نەخۆشیە درێژخایەنەکان ئیشەکە بەپێی پێکهاتە و جۆری نەخۆشیەکە دەرمانەکانیشمان ئەگۆڕدرێت مەگەر بەپێی جۆری نەخۆشیەکە واتە ئێستا بۆ نمونە بۆ یەکێک دروست بکرێت کە دووگیانە یاخود بۆ پیاوان دروست بکرێت بۆ نمونە نەخۆشێکی پرۆستاتی هەیە یاخود چەند نەخۆشێکی تایبەتی تر بە پیاوان یان ژنان یعنی لە دوای دروستکردنی دەرمانەکە قەرار ئەدرێت کە ئەم دەرمانە بۆ پیاوان یاخود بۆ ژنان بەکارەهێنرێ ئەگینا وەکو دروستکردنەکەی لە کاتی دروستکردنەکە بەپێی پێکهاتەی دەرمانەکە دەرمانەکە دروست ئەکرێت و دوای ئەوەش دەرمانیش بەپێی جۆرەکەی ئەگۆڕدرێت واتە هەتاوەکو مادە سەرەکیەکە کە دەرمانەکەی لێ دروست ئەکرێت بەپێی مادەکە قەرار ئەدرێ ئەم دەرمانە بە شێوەی حەب یا کەپسول یاخود شروب یا شاف بەو شێوەیە دروست بکرێت هەموو دەرمانێک کە دروست ئەکرێت بە چەند phase ێکا ئەڕوا تا گاتە ئەوەی کە مرۆڤەکان بەکاری بێنن پێش هەموو شتێک ئەم دەرمانانە هەمووی لەسەر بڵین animal تاقی ئەکرێتەوە لەسەر گیانلەبەرەکان بە تایبەتی مشک لەبەر ئەوەی پێکهاتەی فیسیۆلۆجیەکەی لە ئینسانەوە نزیکە واتا pharmacokinetic و فارماکۆلۆجیەکەی زۆربەی زۆری دەرمانەکان لەسەر مشک تاقی ئەکرێنەوە دوای ئەوەش phase مان هەیە phase ی دەرمانەکان واتا phase ی یەک phase ی دوو phase ی سێ دوای ئەوە ئینجا ئەکرێتە بازاڕەوانێ. حاڵەتی دووگیانیە عامەتەن لە توێژینەوەکانا دووگیان کراوەتە دەرەوە بۆ بڵێین بۆ توێژینەوەکان بەڵام خۆی لە ڕاستیدا ئەبێ ژنانیش بەشداری پێ بکرێن ژنانی دووگیان لە توێژینەوەکانە بەڵام لەبەر زیانی ئەم دەرمانانە لەسەر مناڵان لە بڵێین گواستنەوەی لە ڕێگەی وێڵاشەوانێ زۆربەی زۆری دایکان ترسی ئەوەیان هەیە کە بەشداری بکەن لە توێژینەوەکانە تووشی حاڵەتێک بن یان مناڵەکەیان تووشی حاڵەتێک بێ بەهۆی ئەو دەرمانەوە لەبەر ئەوە بەشداری پێکردنی ژنانی دووگیان لە توێژینەوەکانە زۆر زۆر کەمە. دەرمان بە پێی پێکهاتەکەی واتە لەگەڵ جۆرەکەی و دۆزەکەی ئەگۆڕدرێ بۆ نمونە دەرمانێکمان هەیە دۆزێکی بە حەپە بەڵام دۆزێکی بە شروبە دوای ئەوەش بە پێی ئەو کەسەی کە بەکاری ئەهێنێ ئەگۆڕێ بۆ نمونە مناڵ ناتوانێ حەپ بخوا لەبەر ئەوە ئەو دەرمانانەی کە بۆ مناڵان دروست کراون زیاتر لەسەر شێوەی شروب و شافە یاخود ئەو کەسانی کە تەمەنیان هەیە نەخۆشیەکی درێژخایەنی زۆریان هەیە بڵین توانای قودانی حەب یاخود کەپسول بۆیان ناڕەحەتە لەبەرەوە دەرمانێکیان بۆ دروست کراوە عینەن حەبەکە عینەن کەپسولەکە بەڵام بە شێوەی شروب یاخود بە شێوەی شاف ئێمە ئەمە بڵین باشی و خراپی دەرمانەکان بەوە دیاری ناکرێت کە بڵین وڵا ئەمە دەرزیە باشە یاخود ئەمە حەپە خراپە یاخود ئەمە کەپسولە باش نییە بە پێی کەسەکە کە ئایا ئەم کەسە ژنە پیاوە پیرە یاخود مناڵە ئەمە ئەگۆڕدرێ دوای ئەوەش لەگەڵ ئەو نەخۆشیەی کە ئەو کەسە هەیەتی دوای ئەوەش ئەو دەرمانە بە چ شێوەیەک دروست کراوە لە بازاڕا سە بۆ نمونە دەرمانمان هەیە کە کاریگەری لەسەر مەعیدە دروست ئەکا یعنی ئازارێکی زۆری مەعیدە دروست دەکا هەر لە بڵین لە لە ئەوەڵەوە بە حەب یاخود بە کەپسول دروست نەکراوە ئەم دەرمانە لەبەرەوەی ئەزانن تاڵە ئەگەر بیخۆی تووشی ئازارێکی زۆری مەعیدە ئەبێ یعنی خانەکانی مەعیدە تێک ئەیا لەبەرەوە بە شێوەی دەرزی دروست کراوە کەواتە بە پێی جۆری نەخۆشیەکە و ئەو تاکانەی کە بەکاری ئەهێنن دەرمانەکە ئەگۆڕدرێ. یەکەم شت پزیشکی پسپۆڕ دیاری ئەکات کە چ نەوعە دەرمانێک بۆ چ جۆرە نەخۆشێک و بۆ چ جۆرە تاکێک بەکارئەهێنرێ دوای ئەوەش دوای هەموو بڵین هەر کەسێک کە دەرمانێک ئەخوا لەوانێت بە پێی جۆری کەسەکە ئەگۆڕێ ئێمە لە زانستا شتێکمان هەیە پێ وترێ individual variation واتە ئەم دەرمانە کاریگەری لەسەر یەکێک بۆ یەکێکی تر جیاوازە واتە تۆ دەرمانێک بەکارەهێنی بۆ تۆ کاریگەرێکی زۆر باشە بەڵام یەکێکی تر ئەو دەرمانە بەکارەهێنرێ سەیرەکەی کاریگەری ئەوەی تۆ لەسەری دەرناکە لەبەر ئەوە زۆر زۆر گرنگە کە تاکەکانمان ئەو ڕۆشنبیریان هەبێت کە بڵین لە ناو کەس و کارایە لە ناو ڕەفیقا یەکێکیان بۆ نمونە ئەڵێ ئازارێکم هەبووە ئەو حەپەم بەکار هێناوە من پێی باش بووم تۆش وەریگرە ینی ئەمە بەبێ بینینی پزیشکی پسپۆڕ یاخود بەبێ زانینی چ جۆرە نەخۆشیەک کە تۆ هەتە بەبێ هیچ شێوەیەک نابێت تۆ ئەو ڕۆژ ئەو دەرمانی کە لەلایەن تاکەکانەوە بەکارەهێنرێ ئاڵوگۆڕی پێ بکرێ لەوانەیە ئەو نەخۆشیە حاڵەتێکی تایبەتی هەبێ بۆ نمونە تووشی هەوکردنێکی کاتی ئەبێ ئەو کەسە ئەبێ بۆ ماوەیەکی کاتی ئەو دەرمانە بەکاربێنرێ ینی بۆ نمونە دەرمانی دژە زیندەگیەکانمان هەیە ئەنتیباتیکەکان کە لە ماوەی حەو ڕۆژ بۆ 14 ڕۆژ بەکارهێنرێ ئەگەر هەوکردنەکە زیاتری کرد ئەتوانرێ زیاتر بەکاربهێنرێ ئەمانە دەرمانی کاتیان پێوترێ بەڵام هەندێک دەرمانی ترمان هەیە دەرمانی درێژخایەنیان پێوترێ بۆ نمونە ئەو نەخۆشانی کە نەخۆشی شەکرە زەخت چەوریەکانیان لەگەڵایە یاخود هەندێ نەخۆشی ئەوانی کە بەرگری لەشیان لاوازە بەکاری ئەهێنن ئەمانە بڵین دەرمانی درێژخایەنن واتە ئەبێ هەتاوەکو لە ماون لە دنیاە ئەم کەسانە ئەم دەرمانە بەکاربێنن. لەم کۆمەڵگای ئێمەیە دەرمان بەکارهێنان بەڕاستی هیچ بە شێوەیەکی زانستی بەکار ناهێنرێت بە تایبەتی ئەو دەرمانە دژە زیندەگیەکان ئەمانە کە بەبێ گەڕانەوە بۆ لای پزیشکی پسپۆر بڵین مناڵێکی سیرەکەی شەش مانگە بۆ ساڵێکە ئەنوا شروبی بەکارهێناوە ئەمانە هەمووی کاریگەری با ئەو دەقەیە پێی چاک بێ مناڵەکە و بڵێین نەخۆشیەکەی باش ببێ بەڵام کاریگەری دوایی لەسەری دروستەکە ئێمە شتێکمان هەیە لە زانستا زانستی دەرمانە پێی ئەوترێ resistant واتە ئەم نەوعە بەکتریایە کە لەسەر ئەو جۆرە نەخۆشیە ئیش ئەکا بڵین ئەو دەرمانی کە لەسەر ئەو جۆرە بەکتریایە ئیش ئەکات کە بە شێوەیەکی دروست بەکار نەهێنرا یاخود چەند جارێک زیاتر بەکارەهێنرێ دوایی کە تووشی نەخۆشیەک بوویت کە ئەو دەرمانەی تیا بوو کە تۆ لەبەر ئەوی زۆر بەکارە هێناوە جارێکی تر ناتوانانی ئەو دەرمانە بەکاربێنیتوانێ بۆ ئەو جۆرە نەخۆشیە. یاخود بۆ نمونە دەرمانە ئازارشکێنەکان کە ئێستا لە مجتەماعی ئێمەیا زۆر زۆر بەکارهێنرێت بەبێ ئەوەی کە هیچ لێپرسینەوەیەک لەگەڵ بۆ نمونە نۆرینگەکان یاخود دەرمانخانەکان بکرێت ئەمەش ئەگەڕێتەوە بۆ پزیشکە دەرمانسازەکان یاخود ئەو کەسانەی کە لە دەرمانەکە ئەیەن بە نەخۆشەکە کە بە شێوەیەکی زانستی و تەندروستی ئەم دەرمانانە سەرف کەن بۆ نەخۆشەکان. بەپێی جۆری دەرمانەکە شێوازی هەڵگرتنەکەشی ئەگۆڕێت، بۆ نموونە ئەو دەرمانانەی کە لە پلەی گەرمی ژووردا هەڵەگیرێن واتا پلەی گەرمی 25 پلەی سیلیزی بۆ پلەی سی پلەی سیلیزی واتا لە پلەی گەرمی ژوورەکە هەڵئەگرین وەکو تۆ ئەڵێی لەناو کانتەرا بێ یا لەسەر شوێنێکی بەرز بێ بۆی کە مناڵ نەتوانێت دەستکاری بکا ئەم دەرمانانە لەو بەو شێوەیە هەڵەگیرێ بەڵام ئەو دەرمانانەی کە لەسەر پاکەتەکەی نووسراوە دوو بۆ هەشت پلەی سیلیزی واتە لە دەرگای سەلاجەیا هەڵەگیرێت بەداخەوە ئێمە تاکەکانمان هەموو دەرمانێک ئەخاتە دەرگای سەلاجەوە بەڵام دەرگای سەلاجە دوو بۆ هەشت پلەی سیلیزیە ئەو دەرمانانەی کە لەسەری نووسراوە 25 پلەی سیلیزی واتا 25 بۆ سیەکە لە پلەی گەرمی ژوورایە واتا ئەتوانی لە تاکێکا هەڵی گری کە لە پلەی گەرمی ژوورەکەتایە یاخود ئەگەر بڵین ڕۆژێکی زۆر زۆر گەرممان هەیە زیاتر بەردەبێتەوە عادەتەن لە ڕۆژەکانی هاوینە پلەی گەرمی ژوورەکەمان ئەگەر گەرمی پێومان هەبێ لە سی پلە زیاتر بێ ئەو کات تاتوانین فێنکەرەوەکانمان لەسەر 25 بۆ سی پلەی سیلیزی دابنین و دەرمانەکان هیچ کێشەیەکیان نابێت زۆر گرنگە کە تاکەکانمان هۆشیاریان هەبێ لە شێوازی دروستی هەڵگرتنی دەرمان و ئەمەش ئەرکی پزیشکی دەرمانسازەکانە لە کاتی دانانی دەرمانەکە بۆ نەخۆشەکە پێی بڵێ کە بە چ شێوازێک ئەم دەرمانە هەڵەگیرێت. خۆشبەختانە ئێستا دوو کارگەی دروستکردنی دەرمانمان هەیە لە هەرێمی کوردستان. کارگەی دەرمانی پایۆنیر لەگەڵ کارگەی دەرمانی ئاوامێدیکا کە پێداویستی ناوخۆیی دەرمانی هەرێم پڕەکەنەوانێ خۆشبەختانە ئەو دوو شەریکەیە ئێستا بە کوردی لیفلێتەکانیان واتە ئەو زانیارانەی وەرەقەیەکە کە لە ناو پاکەتی دەرمانەکایە ئەمە بە کوردی هەموو ڕێنمایەکانی تایە و ئەمەش بۆ نەخۆش زۆر ئاسانە بەکارهێنانی کە هەمووی ئەخوێنێتەوانێ شارەزایی تەواویە بێ کە چۆن بەکاری بێنێت لە کوێ هەڵی بگرێت ئەو کاریگەریە لاوەکیانە چییە کە ئەم دەرمانە بۆی دروست دەکات لە چ حاڵەتێکا سەردانی نەخۆشخانە و سەردانی پزیشکەکەی بکاتوانێت بەڵام بۆ ئەو دەرمانانەی تر کە یەنە ناو هەرێمەوە لەبەر ئەوەی کە دروستکەری وڵاتی خۆمان نین لەبەر ئەوە ئەو leaflet ەی کە تیایەتی لە ناو دەرمانەکانە وەرناگێڕێتە سەر بڵین زمانی کوردی خۆمان. باشترین شت بۆ ئەوەی کە نەخۆش زانیاری تەواوی هەبێ لەسەر بەکارهێنان و چۆنیەتی هەڵگرتنی ئەم دەرمانە label ە. Label واتە پارچەیەک وەرەقەیە کە چاپ ئەکرێت و لەس ئەدرێت لە پاکەتی هەموو دەرمانەکان. بۆ ئێستا خۆشبەختانە لە نەخۆشخانەی هیوا بۆ هەموو ئەو دەرمانانەی کە ئەچێتە دەرەوەی خەستەخانەکە label ێکی پێوە ئەکرێت کە ناوی نەخۆشەکە، کۆدەکەی، ناوی پزیشکەکەی، ناوی دەرمانەکەی، چۆنێتی بەکارهێنانی، چەند ڕۆژ ئەیخوات و هەروەها هەندێ زانیاری پێویست کە لەسەر دەرمانەکەیە بۆ نمونە لەگەڵ چ نەوعە شەربەتێکا نەیخوا یا لەگەڵ ئاوێکی زۆرا بیخوات یا بڵێین یانی شتێکی شائیعی ئەو دەرمانە لەسەری ئەنووسرێت.